لە ژوورێکدا کە ڕوبەرەکەی لە 50 مەتر چوار گۆشە تێپەڕ ناکات و لەسەر سکرینێکی قوماشی گەورە، ئەم هاوڵاتی عێراقیە فیلمە سینەماییەکان نمایش دەکات. ئەو ژێرزەمینی خانووەکەی وەک مۆزەخانەیەکی هونەری حەوتەم لێ کردووە لە وڵاتێک کە سینەما تیایدا نەماوە. لەم ژوورەدا عەبدولقادر کە خۆی سەرپەرشتیاری پەروەردەییە، چەند کەلوپەلێکی تۆمارکردن و نمایشکردنی سینەمایی و هەروەها چەندین فیلمی کلاسیک و ئەرشیفی هەڵگرتووە. ئە سینەما تەدەهوەرت. تێکچوونی سینەما هەندەری گەرانە بە دوای جێگرەوەدا. من و هاوڕێکانم جێگرەوەکانمان دۆزیەوە. دور العرض السینەمایی لەم یبقا ئەی سینەما. لە نێوان شەڕ و گەمار و نێودەوڵەتیەکان لە ماوەی 12 ساڵدا و دواتریش و بەهاتنی میلیشیاکان و جیهادیەکان، خۆری سینەمای عێراق بەرەو ئاوابوون ڕۆیشت. فیلمەکانی ئەکشن و ترسناک جێی سەرنجی ئەیوبی نین، بەڵکو ئەو زیاتر حەز بە فیلمە عەرەبیە کلاسیکیەکان و فیلمەکانی وێسترنی ئەمریکی دەکات کە لای خۆمان بە فیلمی کاوبۆیی ناسراون. پۆستەری ئەم جۆرە فیلمانەشی لە مۆزەخانە بچووکەکەیدا هەڵواسیون کە هەموو کۆتاییەکانی هەفتە و پشووەکان بۆ ئارەزوومەندانی دەکاتەوە. فاروق محەممەد، کوردستان 24.